بۆ جاری پێنجەم مامۆستایان و فەرمانبەرانی وەزارەتی پەروەردە لە سنووری قەزای چەمچەماڵ و ناحیەکانی دەوروبەری دژی سیستەمی پاشەکەوتکردنی مووچەکانیان لە بەردەم بەڕێوەبەرێتی پەروەردەی قەزاکە خۆپیشاندانیان ئەنجامدا و باسیان لەوەش کرد کە قەیرانەکانی هەرێمی کوردستان سەرجەمیان قەیرانی دروستکراون، داواکاریش بوون مووچە و قوتی هاوڵاتیان تێکەڵ بە پرسە سیاسییەکان نەکرێت. ئەمساڵ کە بە ساڵی قەیراناوی ناو دەبرێت بە هیچ شێوەیەک ساڵی قەیراناوی نییە، بەڵکو قەیرانی سیاسییە، قەیرانێکە بۆ لە خشتەبردنی خەڵکی هەرێمی کوردستان، بۆیە لەم ڕێیەوە ئێمەیش هاتووین داوای مافی مامۆستایان ئەکەین ئاوڕێک لە خەڵکی هەرێمی کوردستان بدەنەوە بۆی پرۆسەی پەروەردەش بچێتەوە سەر قۆناغی خۆی. ئەم حکومەتە کەڕ و لاڵە هیچ کاتێک بەدەم داخوازی و داواکاریەکانی بە تایبەت مامۆستایانەوە نەهاتووە، هاتووینەتە ئێرە بۆ دووپاتکردنەوەی بایکۆتکردنی هۆڵەکانی خوێندن و دژی هەموو ئەو کەمپین و سواڵکردنانەین کە ئەیانەوێ بۆ مامۆستایان ئەنجامی بدەن. پەیامی ئەم مامۆستایانە پەیامێکی ئاشتیانەیە، پەیامێکە بە دەسەڵاتەوە دەڵێ ئێوە ئێمە مەهێنە سەر جادە بۆ توندوتیژی. ئومێد دەکەین ئەم وەزعە کۆتایی پێ بێ و مامۆستایانیش خۆڕاگرانە و بە ئاشتیانە و بە شێوەیەکی سەرنجڕاکێشانە بیدەن بە گوێی ئەو دەسەڵاتەی کە تا ئێستا گوێگەی نەکردوێتەوە و نایەوێت گوێش بگرێت. ئەندامێکی دەستەی داکۆکیکردن لە مافی مامۆستایانیش ئاماژە بەوە دەکات، بەردەوام دەبن لە بایکۆتکردنی هۆڵەکانی خوێندن تا داواکاریە ڕەواکانیان جێبەجێ دەکرێت و باسیشی لەوە کرد لە ئێستادا ناچنە ژێر فشاری هیچ حزب و لایەنێکەوە بۆ دەستپێکردنەوەی دەوام، بەو پێیەی ماوەی زیاتر لە مانگێکە خۆپیشاندانی بەرفراوان ئەنجام دەدەن، بەڵام تا ئێستا حکومەت و لایەنە پەیوەندیدارەکان وەڵامی داواکارییەکانیان نەداوەتەوە. سەرجەم مامۆستایانی دەستەکە بڕیارماندا لەگەڵ سەرجەم مامۆستایانی داکۆکار بڕیارماندا بە هیچ شێوەیەک بایکۆت نەشکین هەتا گەڕانەوەی سەرجەم داواکارەکانمان داواکاری سەرجەم مامۆستان و فەرمانبەران بۆیە بە هیچ شێوەیەک ئێمە بایکۆت ناشکێن و بەردەوام دەبین. سامانی وڵات لە دەستێکی ئەمین. دەستەی داکۆکیکردن لە مافی مامۆستایان و فەرمانبەران لە سنووری قەزای چەمچەماڵ بڕیاریانداوە هەموو ڕۆژانێکی سێشەممە بەردەوامی بە گردبوونەوە و خۆپیشاندانەکانیان بدەن بە مەبەستی فشارخستنە سەر دەسەڵات تا جێبەجێکردنی ماف و داواکاری مووچەخۆرانی هەرێمی کوردستان. جەلال جەباری، کەناڵی ئاسمانی پەیام، چەمچەماڵ.